ئاشم چەمخارە ئەم نازناوە چۆن دادنا چەمخارە بە مانای چاوێکی خێرا دێت واتە تیژبین تیژبین بەسیە بە موجەڕ ئەم نازناوە ئەلبەتە خۆم دام نەناوە مێژونووسی گەورەی کوردەکەمە گەورەی کورد بەختیاری مام حەمید زەلیلی کوردستانی لە ساڵی 2009 ئەم نازناوەی پێبەخشیوم ئەویش پاش بینینی چەند شعرێکی پێوتم کە تۆ شایانی ئەو نازناوەی بە هیواشم لەو ئاستەیا بم ئەڵێن بە خۆشەویستەکە و جیاویتەوە تۆ سەری خۆهەڵگەشت تیشوان بیست و وایە خۆشەویست گیان کاتێک ئینسانێک چه هونەرمەند بێت چه شاعیر کە هاتە ناو دنیای هونەریوە چووە ناو خەڵکەوە بەرهەمەکانی چۆن ناو خەڵکەوە لەگەڵ هەر سەفەرێکە هەرون بوونیەکی هەر دەرکەوتنێکی دنیای قسەی بۆ هەڵدەبستن عاشقی ئافرەتێکی هیچ شاعیرێک نییە شاعر بێت و عاشق نەبێت ئەگەر عاشق نەبێت ناتوانێت بینووسێ بەڕاستی منیش عاشقم بە هەموو ئەوشتانەی بۆیان ئەنووسم نایشارمەوە عاشقم بەڵام ڕەنگە عاشقەکەم جودا بێت لە هەموو ئەوانەی وەک دوو دڵدار بەیەکەوە ڕەنگە من جودا بێن خۆشە بزانم لەبەرەوەی تۆ زیاتر بە و شاعیرە ناسراویکە زۆر فۆکسەخی دەسەر عاشق بۆچی عاشقەکەی هاشم جیاوازە تێڕوانینی من بۆ عاشق ئەو تێڕوانینی نییە کە خەڵکێکی سادەهەیەتی لە کۆمەڵە بابێکە خڕی بکاتەوە ئەسڵەن عاشق بوون بە دەستی خۆت نییە ئەسڵەن کەسێک عاشق بوو ناتوانێت لە عاشقی خۆی بدوێ عاشقی ئافرەتێکی هەنە من عاشقم چۆن جیاوازە چۆن جیاوازە عاشقەکەی هاشم من عاشقی هەموو جوانیە کەم عاشقی جیاوازە جیاوازە لەو ڕۆی من تەنانەت ئازارەکانیشی دڵشاد مەکات ڕەفیقان عاشق هێندە سەختە دڵ لە سینە دەردەکا بێبەر بەردار بڕوا بکەن بەرداریش بێبەردەکا دەردی عشق هێند گرانە سەد حەکیمی دەعوەتکە چارە ناکرێ عاشق هەر دەم داوای چارە سەر ئەکا تا چێنە گرنگە ئەکتکردن بۆ شاعیر لە زۆربەی کۆڕەکان تا بینیمە دەسە جوڵێنی زمانی جەستە زۆر بەکارێنی هەندێک شاعیروانە ناکەن تا چەند گرنگە بۆ شاعیر ئەو بەڕێزانەی کە دێنە ناو کۆڕەکانەوە بەو ئامانجە دێن کە چێژێک وەرگرن منیش ئەبێ هەوڵ بدەم بە تەواوی ئەو توانایی کە هەمە چێش ببخشم بە بەرامبەرەکەم زۆر هاوڕێم هەیە لە من جوانتر و لە من باشتر ئەنووسێ بەڵام ڕەنگە بەهۆی ئەوەیە کە ئەو ئیحساسی جوڵەیە کە بەکار نانیان ڕەنگە هەر قەدرەن وابێت نەتوانێت بەرهەمەکانی بەشەوەیەکی باش بچێتە ناو خەڵکەوە مە ڕۆخەی ئاڵی شیرینم من هەر بە تۆ یارە بینم ئەر تۆ بڕۆی خاکم بەسەر دۆزەخ بە ماتە میشینم بۆ کە شوشە دڵی نییە بۆیە سەد جار پیشکێنە گوێی لێ نییە ئەو وەکو من هەستی نییە لە سینەیە تۆزی خوێن و پارچەیە گۆشتی تیانی هیچ هونەرمەندێک هیچ گۆرانی بێژی داوای لێ کردووی تێکستەکانم کا بەشعر بە گۆرانی بەڵێ داوام لێ کرا و هەتا ئێستاش چەند بەرهەمێکم کراوە بە گۆرانی و بەرهەمی شەهید کە لەلایەن سێ هونەرمەندەوە کاری لەسەر کراوە بەهمن کەمال کاکنێت شیر هەورامی و هەندێک هونەرمەندی تریش کاریان لەسەر بەرهەمەکان کردووە تۆ خۆت پێت خۆشە کێیە تێکستەکان بگا بە گۆرانی پێم خۆشە هەر کەس کە بزانێت دەنگی لەگەڵ ئەم جۆرە شعرەی مندا لەگەڵ ئەم ستایلە شعرەی مندا یەکە گرێتەوە ئەو کەسە هەر کەسێک بێ بۆ من جیاوازی نییە گرنگ ئەوەیە ئەو پەیامەی کە ئێگەێنم ئایا پەیامی عاشقا پەیامی نەتەوەکەمە پەیامی هەرچیەکە ئەویش زیاتر بیگەێنێت بیرتە ئەو ئێوارەی تا سەرچوچی کۆڵانەکە دەستم گرتی وەک تریفە بە نازەوە بەڕێم کردی بەخوا ئێستاش نازانم ئەو ساتە خەیاڵ بوویان بەڕاستی ماچم کردی لەو شاعیرە لاوانی کە لە ئێستا لە ساحەکەیان سەرسامی بەکامیان کاکە ڕەنج بەرهەمەکانی زۆر زۆر جوانە کاک ئەحمەد محەممەد کاک ئیسماعیل خورماڵی زۆرن شاعرەکان زۆرن کاک محەممەد پاکش پلانی داهاتوت بە نیازی کۆڕیش گەورە بکەی یان هەر ئەوە کۆڕی بچوو بچووەکەی بەرنامەم هەیە لە ئایندەیە لە ساڵی نوێی ئایندەیە ئیشەڵا لە کۆڕێکی پڕ جەماوەردا لە خزمەت جەماوەری لای عشق و شعر و جوانی دابم ئەوینی من سەدان ڕازی نەوترا و دەیان شعری وردیلەیە بەس داخەکەم ئێستا زەمەنی خوێڕیلەیە گەر پێشم بڵێ خوا حافیس بێ منەتم وەڵا ئازیس لێم مەبەزیس لێت نابمزیس